کوردەواری ئەی وڵاتە جوانەکەم، ڕۆڵەکەم خێزانەکەم باوانەکەم، ئەی ئەوانەی قەت لە بیرم ناچنەوە، ئێستا بمبینن ئەرێ ئەم ناسنەوە. سڵاوتان لێبێ و شەو شەوگاتان شاد ئازیزان. لەگەڵ نەوای ناسک و لەرەی ڕۆمانسی ژێکانی چەنگەکەی تاراجابدا گەشتێکەکەین بە ناو شیعرە مەستەکانی مامۆستا هێمندا. ناڵەی جودایی. ساقیە وا بادەوە وا بادەوە، ڕوو لە لای من کە بە جامی بادەوە، مشتری وەک من لە مەیخانێک کە من، زۆربەیان شاد و بە کەیف و بێخەمن. مەی حرامە بۆ ساندە و بێخەمان، مەستی بێخەم بۆچی بگرن ئێخەمان. ئەم شەرابە تاڵت دەرمانی خەمە، لێی حرام بێ ئەو کەسەی دەردی کەمە. ئەم شەرابە ئاڵە بۆ بێدەرد نییە، لێی حرام بێ ئەو کەسەی ڕەنگ زەرد نییە. بۆ کەسێک کە مەیچزلکی پێوەنێ، بۆچی مەلهوڕ لێرە بینی پێوەنێ. بۆ کەسێک کە مەیکە دەردی کاریە، بێخەمێک بیخواتەوە زۆرداریە. بۆ کەسێک کە مەیدڵی پڕ بێ لە داخ، بۆچی لێی بخواتەوە بەردە دەماغ. ئەو کەسەی بێکەس نییە و خانە خەراب، دەک بەژاری ماری بێ بادە و شەراب. ئەو کەسەی نەیچێشتووە دەردی ژیان، ئەو کەسەی نەیدیوەیە شوو برگوژان. ئەو کەسەی نەکرا نیشانەی تیری خەم، شانی دا نەخزا لە بنباری ستەم. ئەو کەسەی هەستی بە زۆرداری نەکرد، تیغی زۆرداری برینداری نەکرد. ئەو کەسەی دوژمن لە ماڵی دەرکرا، ئەو کەسەی دەستی لاو کێبەردرا. ئەو کەسەی نەیبینی هاتی دوژمنی، نیری یەخسیری لە ئەستۆ داڕنی. ئەو کەسەی هێندە نەبوو زویر و زگار، وا نەکەوتە بەر چەپۆکی ڕۆژگار. ئەو کەسەی نەیهاڕی بەرداشی زەمان، ئەو کەسەی زیڕەی نەگەیە ئاسمان. ئەو کەسەی دووری ئەزیزانی نەدی، تیر و تانەی بێتەمیزانی نەدی. تۆزی بەدبەختی لەسەر شانی نەنیشت، لێی نەگیرا دەور و پشت و چوارتەنیشت. ئەو کەسەی خواردی و لە بن سێبەر کەوت، شەو لە بۆ کەیفێ لە ماڵێت دەرکەوت. بۆ دەبێ بێت و بکامەی خانەتەنگ، شوێنی دیکە زۆرە بۆ گاڵتە و جەبەنگ. ئەو کەسەی ڕاوی نەنێن لێرە و لەوێ، ئەو کوڕەی ماچی کچانی دەستکەوێ. ئەو کوڕەی هێشتا لە ژوانێ ڕێی هەیە، سەیرە زۆر سەیرە کە ئالوودەی مەیە. ئەو کوڕەی دۆی داوەتی دەستی دەنێ، بێتە ئێرە چۆنە هەیدەی ناکەنێ. ئەو کەسەی دەستی لە مەمکان گیر ببێ، ئەو کەسەی تفڵی دڵی بۆ ژیر ببێ. ئەو کوڕەی کیژێک بەرەو ڕووی پێکەنێ،
ئەو کەسەی هەر سووکە ئاوڕێکی دەنێ، ئەو کەسەی پەنجۆڵە بکوشێ جار و بار، ئەو کەسەی دەستی بگاتە گەردنیار، ئەو کەسەی ڕاموسێ کوڵمی تاسولوز، ئەو کەسەی تێی هەڵنەدابێت چارە نووس، ئەو کەسەی بمژێ خوناوەی گەردەنێ، کوفرە یەک قەترە شەرابی گەردەنێ. ئەو کەسەی ئاسوودە و خۆش ڕای بوار، قەت خەمی یەخسیر و کۆیلانی نەخوار، یەک لە ماڵێ چاوەڕێی بوو بێتەوە، دەرکی نێو ماڵێکی لێ بکرێتەوە، خەمڕەوێنێک گوێ بداتە ڕازیە و نازەنینێک بێ بکێشێ نازی ئەو، بگرێ پەنجەی نەرم و نۆڵی ناسکێ، بۆی کرابێتە سەرینێ باسکێ، هەی بێهێز و گورد و تین و تا و گوڕ، ڕۆژگاری ڕەش نەبێ بەختی مکوڕ، ئەو کەسە جێگەی لە مەیخانە نییە، ئەو کەسە بادە و شەرابی بۆ چییە؟ ساقیە وا وەرگەڕێ وا وەرگەڕێ، ڕوو لە لای من کە مەچۆ بۆ سەرپەڕێ، لەنگەرێ بگرە مەبەوە بەرزەفڕ، بێنە بۆ من جامی پڕ، مەی حەڵاڵە بۆ منی وێرانە ماڵ، بۆ منی سەرگەشتە و ڕوت و ڕەجاڵ، بۆ منی بابردەڵەی گردەنشین، بۆ منی دڵپڕ لە ناسۆر و برین، بۆ منی ئاوارە و دوورەوەتەن، بولبولی بێبەش لە گوڵزار و چەمەن، پەڕوەریوی باڵشکاوی دەنگبڕاو، بێبژێوی بەشخوراوی دەرکراو، پیری زورهانی کە نفتی دەربەدەر، دیدە سووری دڵمەکۆی دەرد و کەسەر، داتەپیوی بێپەسیوی بێقەرار، بێکەسی دەستەشکاوی کۆڵەوار، لێوبەباری دەردەداری ڕەنجەڕۆ، شاعری جوانی پەرستی دڵبەسۆ. ساقیە بۆ کوێ دەچی بۆ کوێ دەچی، تۆش لەبەر ئەو ملهوڕانە ملکەچی، تۆش بە ڕەنگ و بۆی ئەوان خواردت فری و چاوی تۆشی هەڵفڕیوان زێڕوزی و تۆش دەگۆڕیەوە دەگەڵ گەوهەر هونەر، کەنجێ گەوهەر جوانی کردن بەختەوەر، زێربەڵایە بێوەفایە دەوڵەمەند، هەر هونەر نەمرە هونەروەر مەرد و ڕەند، چڵکی دەستە ماڵی دنیا وەک دەڵێن، ماڵپەرست پەیمان شکێنە و بێبەڵێن، قەدری جوانیە کوا دەزانێ ماڵپەرست، جوانپەرستە پیری خاوەن زەوق وەست. نامەچۆ جوانێ مەچۆ واوە مەچۆ، تۆ فریوی زێڕوزیوی وان مەخۆ، ئەو هەوەس بازانە جێی متمانە نین، هەر دەزانن گوڵچنین و بەیڕنین، واوەرە دەی واوەرە نزیک بەلێم، بمدەیەمەی تا دەڵێم،
مەستێ مەستەم ساقیا و دەستم بگیر تا نەوفتاو دەمزپاو دەستم بگیر جاکە سەرخۆش بووم بە دەنگێکی نەوی بۆت دەڵێم ئەو شیعرە بەرزەی مەولەوی بشنەوەزنەی چۆن حکایەت میکند از جدایی ها شکایت میکند گوێم دێ ئەیدی دەمەستی قیت و قۆز تا بناڵێنم وەکو بلوێر بە سۆز نابێ قەت ناڵەی جودایی بێ ئەسەر جا چنەی بیکا چ پیاوی دەربەدەر بۆیە ناڵم تێکەڵی نەی کردووە شیوەنێکم پێ نەی کردووە لێم گەڕێ با دەربڕم سۆزی دەروون لێم گەڕێ با هەڵوەرێنم ئەشتی ڕوون شیوەنی من شیوەنی ئینسانیە بانگی ئازادی و گوڕووی یەکسانیە شیوەنی من شینی کوردی بێبەشە ئەو گەلەی حاشا دەکەن لێی و هەشە با لە زارم بێتە دەر پشکۆی شیعر با فراوانتر بکەم ئاسۆی شیعر پارچە گۆشتێکە دڵی من ڕوو نییە ناڵە ناڵی من درەنگە زوو نییە دەردی دووری کوشتمی دەردی وشیاری و سەبووری کوشتمی یا دیاران و وڵاتم ڕۆژ و شەو لێی حەرام کردم قەرار و خورد و خەو خەمڕەوێنێک لێرە من ناکەم بەدی چۆن پەنا بۆ مەینە بەم ساقی ئەدی نابینم خاک و وڵات و شاری خۆم نابینم ناسیا و دۆست و یاری خۆم ڕوو لە هەر لایەک دەکەم نامۆیە بۆم نابینم جێژوان و کەونە لانی خۆم ڕوو لە هەر لایە دەکەم بێگانەیە ژین لە نێو بێگانەدا تەنگانەیە شەو دەکێشم شەو نەخوونی و بێخەوی ڕۆژ دەچێژم دەرد و داخی بێ ئەوی